سلاوتان لێبێ بینەرانی خۆشەویست. خۆشحاڵین لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی کتێبە گفتوگۆدا بە دیداری ئێوە بەڕێز شا دەبینەوە. کوردستان ئەو خاکەی کە بە درێژایی مێژوو کورتیایدا بووە بە بێگانە و بێگانەش بووە بە خاوەن ماڵ، ئایا کەی دەتوانێت کوردستان جارێکی تر ببێتەوە؟ کەی دەتوانرێت جارێک تر کوردستان ببێتەوە بە ماڵی کوردان؟ ئێستا کوردستان نە دەوڵەتێکی سەربەخۆیە و لە بنەڕەتیشدا نە بەشێک بووە لە دەوڵەتێک. لە ڕووی سیاسیەوە ئەم دۆخەی کوردستان دەتوانین ناوی برین چی؟ کورد لە خاکی خۆیدا چەند توانیوەتی سوودمەند بێت لە سەروەت و سامانی نەتەوەی خۆی؟ سنوور و جوگرافیای کوردستان وەک ئەوەی هەیە، نەک وەک ئەوەی کە دوژمنان ویستویانە و کردویانە، لەکوێوە دەست پێکات؟ کێ دەتوانێت دیاری بکات؟ ئەم پرسیارانە و چەندین پرسیاری تر ئێمە هەوڵ دەدەین لە ڕێگەی گفتوگۆکردن لەسەر کتێبی بنەماکانی تیۆری جوگرافی عسکەری کوردستانی باشوور وەڵامیان بدەینەوە. ئەم کتێبە لە نووسینی نووسەر و ڕۆژنامەنووس کاک خەبات عەبدوڵایە کە ئەمڕۆ لە ستۆدیۆ ئامادەیە لەگەڵمان. کاک خەبات، بە ناوی خۆ مستافی بەرنامەکەمان بە خێراتنی بەڕێز دەکەین. بە خێر بێ، سەرچاوە. کاک خەبات عەبدوڵا ساڵی 65 لە سلێمانی لەدایک بووە. ساڵی 89 پەیمانگای نەوتی لە شاری بەغدا تەواو کردووە. لە ساڵی 92 وەک ڕۆژنامەنووسێک دەرکەوتووە و چەندین بابەتی سیاسی و فکری لە گۆڤار و ڕۆژنامەکاندا بڵاو کردوتەوە. لە ساڵی 95ەوە لە وڵاتی ئەڵمانیا نیشتەجێیە. ئێستا خوێندکاری کۆلیژی زانستە سیاسیەکانە لە زانکۆی سلێمانی و ئەمە دووەمین بەرهەمی چاپکراوێتی. کاک خەبات، سەرەتا پێم خۆشە کە هێڵە گشتیەکانی ئەم کتێبمان بۆ باز بکەیت. مەبەستم لەوەیە کە دەتەوێت لەم کتێبەدا چیمان پێ بڵێ، ئەگەر بە کورتی تیشتێک بخەیتە سەر ئەو لایەنە. چاکە، من پێشەکەی سوپاسی تەلەڤیزۆنی کەرکووک بکەم کە دەرفەتی و بۆ ڕەخساندن لەسەر کتێبەکەم قسە بکەم. ڕاستکێ ئەو کتێبە هەوڵم ماوە بە شێوەیەکی ئاکادیمی بینووسم، ئەین لە شێوەی لێکۆڵینەوەیکی ئاکادیمیە، ئەگەر چی بۆ تەرقی زانکۆی دەنووسراوە، بەڵام من خۆم هەوڵم ماوە کە لێکۆڵینەوەیکی ئاکادیمی بێت. تامان بە پێشەکی دەست پێکا بە کۆبەند و بەرەنجام کۆتایی پێێت و بریتیە لە چوار بەش، هەر بەشێک لە چەند فەستێک پێگێت و هەر فەستێک لە چەند دەقێک پێگێت. پاشان نزیکەی 29 نەخشەم بەکارێناوە و 15 خشتەی تایە، هەروەها سێ پاشکۆشم بکارێناوە. تاوان بەشی یەکەمی بە شێوەیەکی گشتی باسی جوگرافیا دەوڵەتم کردووە لە میانی دوو فەسڵە. فەسڵێکیان باز لە هێزی دەوڵەت دەکات لە ڕەنگەی جوگرافیاوە و فەسڵی دووەمیان باز لە سەرەتا تیۆریەکانی جوگرافیا عسکەریەکە، چونکە من بابەتی کتێبەکەی بنە. و بەشی دووەمیان باسی جوگرافیای سروشتی کوردستانەکەت. ئەمەش کردوومە 6 فەسڵەوە. فەسڵێکیان کە زۆر گرنگە و ئەتوانین بڵێین بنەڕەتی کتێبەکەیە، بریتیە لە دیاریکردنی سنووری کوردستانی باشوور یاوەی کە بە کورسانی عراق ناتراوە. فەسڵەکانی کە ئەو بەشە بریتیە لە باسکردنی پەرەسەندنی جیۆلۆجی خاکی کوردستان لە کەش و هەوا، لەسەر چاوەکانی ئاو، لە جیۆمۆرفۆلۆجیا، لە فیزیۆگرافیا کوردستان. لە بەشی سێمە باز لە تەوەرەکانی ستراتیژی عراق کراوە بە دەرەوە بەناوە، یعنی تەوەرەکانی بەرگریکردن. و بەشی چوارەمی کە دوابەشە، ئەویش لە سێ فەسڵ پێکاتووە. فەسڵێکیان باسی فاکتەکانی ڕێگاوبانی کورسانی باشوورەکات و بەشێکیان باز لە کورسانی باشوور و تەوەرە ستراتیژیەکانی بەرگریکردن ئەکات. بەشی سێمیشان تەرخان کردووە بۆ هەرێمی ڕزگارکراوی کوردستانەوەی کە ئێستا بە هەرێمی کورسان ناسراوە. ئەوە بە شێوەیەکی گشتی کتێبەکەی منە. ئەگەر کار خەبات، من ئەگەر تێبینیەک لەسەر ناونیشانەکەی هەیە جەناب بنەما تیۆریەکانی جوگرافیا عسکەری کوردستانی باشوور، ئێمە ئازانین کوردستان خاکی کوردانە و یەک پارچێ، بەڵام دوژمنان لەتلەتیان کردووە، ناوی جیاجیان ناوە، کوردستانی عێراق، کوردستانی تورکیا، ئێران. ئەم ناوانە لە بنەڕەتە بۆ خۆی ئەسڵێکی نییە، یان جەناب کوردستانی باشوور، باکوور، ڕۆژهەڵات باشتر نەبوو یا ڕاستتر نییە بڵین باشووری کوردستان، چونکە لە ئەسڵا ئێمە ئازانین کوردستان یەک کوردستانە. ئەو من چەندجاری کە ڕوبەڕووی عینی پرسیار بوومەتەوە. تامە لەسەر چەمکی باشوور، من لە کتێبەکەشە لە میانەی دیاریکردنی سنووری کوردستانی باشوور باسی ئەوم کردووە کە بۆچی ناو کوردستانی باشوور ناو نەناو باشووری کوردستان. تامان کوردستانی گەورە بە شێوەی کۆریا تەقسیم نەکراوە، یا بە شێوەی یەمەنی جاران، یا بە شێوەی ئەڵمانیای جاران، یعنی بکرێ بە دوولەتەوە. کوردستان پارچە پارچەیە. ئەم پارچەی کێسە پێوترێت کوردستانی عێراق کە من ناو کوردستانی باشوور، هەم بەشێکی ئەکەوێتە باکووری کوردستانەوە، کوردستانی گەورە، و هەم بەشێکی ئەکەوێتە ناوەڕاستەوە، و هەم بەشێکی ئەکەوێتە جنوبەوە، یعنی باشووری کوردستانەوە. خۆی ڕاستەکە ئەگەر خەریتەی هەموو کوردستان وەرگری لە خوار کرماشان و کەلارەوە بە باشووری کوردستان حسێبە، نەک لە سلێمانی و بەرەوسەرەوە. یانە سەر دووهۆک و لە سەرروزەی گەورەوە ڕاستەکەی ئەکەوێتە ئەو بەشێک کە پێوترە کوردستانی گەورە، باکووری کوردستان. لە بینی زەی گەورە و زەی بچووکە
ناوراسی کورسانە تقریبا و لە خوار زیب چووکەوە ینی لە خوار زیب چووک و سیروان و ئەوانە لەو ئەکرێ حسابی ئەوی بۆ بکرێکە ئەوە باشووری کورسانە بۆیە من کورسانی باشوور لێرات تقریبا هەر وەکو زاراوەیەک بەکارێنم نەکوکو ئەوی کە ینی زاراوەیە کە پێی بناسرێتەوە ئەجینام خاکەی بەگۆترە بە عێراق و لیچێنراوە بەڕاستی باشووری کورسان نییە کە ئیشارەم پیاوە وەکو کورسانی باشوور ئیشارەم بۆ یاوە کە کورسان بریتیە لە وڵاتێکی تەقسیم بوو ئەم بەشەی بە نسبەت بەشەکانی کەوە باشووری پێگەێنێت بەڵێ پێت وایە ئەو زاراوەی کوردستانی باشوور توانیتە حەقی چەمکەکەی بیتێیانی وە زۆر دەقیق نییە بەس لە کورسانی عراق باشترە و لە باشووری کورسانی باشترە چونکە باشووری کورسان زیاتر حەزێکی نەتەوەیی و ڕاستیەکەی حەزێکی نەتەوەی لە پشتەوەیە ئەجینا ئەو پارچەی کە ئێستا بە عراقەوە لیچێنراوە بەیشێ بەتەواوەتی هەمووی باشووری کورسان پێک نایەنێت بەڵێ تۆ لەم کتێبەدا لێک دەکا خەبات قسە لەسەر چەند چەمک و زاراوەیەکی تر ئەکەی کە جوگرافیای سیاسی جوگرافی ئەسکەری جیۆپۆلەتیک و زۆر زاراوەی تریش ئەگەر بە کورتی تیشێک بخەیتە سەر هەریەک لەو چەمکانە کە مەبەستە چیە لە دەربڕینیان یا جیاوازی خاڵی لێکچوون و جیاوازیان لە ناوان یەکتریا جوگرافیای چونکە تا ڕادەیەک لێکچوونێک هەیە لە ناوەندە سیاسی و ئەکادیمیەکانش لە ناوان جیۆپۆلەتیک و جوگرافی سیاسی خۆر پەرەسەندنی و چەمکانەش بڵێن جوگرافیا سیاسی جیۆپۆلەتیک جوگرافیا ئەسکەری وان دێ چەمچیکەش ڕاستەکەی هەمووی ینی تاریخی دروستبوونی یان تاریخی گەشەکردنییان هەمووی سە ساڵتیە ناپەڕێت هەموو گەڕێتەوە بۆ بیداتەکانی سەدەی بڵێن بیست خاڵی هاوبەش لە بینی ئەم چەمکانەیە ڕاستیەکەی هێزی دەوڵەتە ینی جوگرافیا سیاسی جیۆپۆلەتیک جوگرافیا ئەسکەری هەر هەمووی لە هێزی دەوڵەت دەکۆڵێتەوە جا بۆی لە هێزی دەوڵەت بکۆڵینەوە ڕاستەکەی بەجارێ چەمکی هێز خۆی بزانی چییە هێز لە سیاسەتی نێودەوڵەتیە لەم ڕۆیە بەڕاستی بەردی بناغەیە ینی سیستەمی سیاسی یا سیستەمی جیهانی خۆی لەسەر ئەساسی هێز دروست بووە هێز کۆمەڵی خەسڵەتی هەیە لە کۆمەڵە تخم پێکاتووە کۆمەڵە شێوەی جیاجای هەیە و کۆمەڵە جۆری جیاوازیش هەیە ینی ئەگەر بێت و لە بۆ نمونە لە جۆرەکانی هێز یا لە تخمەکانی هێز بکۆڵینەوە هێز کۆمەڵە تخمی هەیە بۆ نمونە هێزی ئابووری هەیە هێزی جوگرافی هەیە هێزی ئاسکاری هەیە هێزی مرۆیی هەیە و هێزی سایکۆلۆژی کە یەکێکە لە هێزە بنەڕەتەکانی هێزی دەوڵەت پاشان کۆمەڵی خەسڵەتی هەیە هێز کە زیاتر ئەمامەتەوە بەلای فیزیا بۆ نمونە هێز چەمشی معنەویە نەکمادی ینی بەدەست ناگیرێ بەڵکوستی پێکرێ و هێز بە پێچەوانی بڵین شتی ترەوە ڕادەیەک بۆ تێبوون نیەلی ینی دەوڵەتێک کە ئاڵین دەوڵەتێک بە هێزە ئیتر ئەو دەوڵەتە لەوی ئیکتیفا ناکا بڵێ منیتر تەواو هێزم ناوێت ینی چەمچێکە قەت تێبوون لی نییە و چەمشی ڕێژەییە مانای ئەوەیە کە ئێمە ئاڵین دەوڵەتێک بە هێزە مقارنتەن بە دەوڵەتانی کە بە هێزە یاڵین کە دەوڵەتی بە هێزە بە بەراورد لەگەڵ کۆمەڵە دەوڵەتی کا بە هێزە چەمیشی ڕێژەییە وارووا چەمکی دینامیشیە بەدامی لە حرەکەیە پاشان کۆمەڵە جۆری هەیەس هێزی تاگلایەنە هەیە هێزی تاگلایەنە بۆ نمونە ئەکەوێتە سەر ئەوەی کە ئەو وڵاتە وەکو خۆی چەند توانای بەرگری و چەند توانای مانەوەی هەیە پاشان هێزی بە کۆمەڵ هەیە کە هێزی هاوپەیمانیە لە بینی دوو دەوڵەت یا زیاتر و هێزی ئاسایشی کۆمەڵ هەیە ئاسایشی بە کۆمەڵ کە ئەکەوێتە ناو منەزەماتی دەولی بۆ نمونە لە ڕێی یوئێنەوە و هێزیش کەشێک کە تا ئێستا دروست نەبووە ئەویش هێزی جیهانیە ئەماگە جۆرەکانی هێز بێ هێزی دەوڵەت پەیوەندێکی گەوری بە سێ پایەوە هەیە پایەشی جیۆپۆلیتیکی ئەو کە ڕەنگەیتر لە جوابی پرسیارەکە نزیک بینەوە پایەشی کە پەیوەندی بە سامانی مرۆییەوە هەیە وڵاتەوە پایەشی پەیوەندی بە سامانی سروشتیەوە هەیە ئەوەی کە زۆر گرنگە لەم پایانەیە لەم سێ پایە پایەی جیۆپۆلیتیکیە پایەی جیۆپۆلیتیکی گرنگی گەورە ئەدا بە چی بە شوێن ئەنی شوێنی دەوڵەت و گرنگی گەورە ئەدا بە سنووری دەوڵەت و بە ئەوەی کە دەوڵەت ئاخۆ لەسەر ئاوا یا لەسەر وشکاییە ئەنی وڵاتی داخراوە لەسەر ئاوا و هەروەها گرنگی بە تۆپۆگرافیا و فیزیۆگرافیای وڵاتەکەدا لە ڕووی شوێنەوە دەوڵەت زۆر گرنگە بزانین بە نسبەت هێڵەکانی درێژی و بازنەکانی پانی چۆن تەقسیم بووە و ئایا ئەو دەوڵەتە ڕووباری تایە ئەکەوێتە سەر ئاو و ئایا ئەو وڵاتە پایتەختەکەی لە کوێیە چونکە پایتەخت بدامین بە دڵی دەوڵەت سێبە کۆی ئەم تخمانە ئەم تخمە جیۆپۆلیتیکیانە ئەکرێ پایەکانی دەوڵەتی لەسەر دروست بکرێ جوگرافیای سیاسی ڕاستیەکەی لە دوو یەکا کۆڵێتەوە ینی ئەگەر بێنە سەر جیاوازی لە بینی جیۆپۆلیتیک و جوگرافیای سیاسیە جوگرافیای سیاسی لە هەموو دەوڵەتێکە تامان دەوڵەت وەکو یەکەیەکی سیاسی لە سێ پایە پێگیە ئەوانیش هەرێمێکە دانیشتوان زاییت دەسەڵاتی سیاسی جوگرافیای سیاسی لە دوان لەم پایە ناکۆڵێتەوە دوانەکەش بریتە لە زەوی لەگەڵ دانیشتوان ئەن جوگرافی ناسی سیاسی هەوڵدا لە ڕێی کارتێکەرە جیۆسیاسیەکانەوە لە بینی ئەم دوو تخمەیە
زانیاری کۆ بکاتەوە بۆ بەردەم داڕژەرانی سیاست. بەڵام جیۆپۆلیتیک بە پێچاوانی جوگرافیای سیاسیەوە. جیۆپۆلیتیک گرنگی زۆر گەورە بە دەوڵەتەدا لە ئایندەدا. یعنی ئەو گرنگی بەوە نادا کە دەوڵەت چۆنە. گرنگی بۆ بەڵێ خۆی جیۆپۆلیتیک هەر زانستی جەنگە. یعنی زیاتر جیاوازی لەگەڵ جوگرافیای سیاسیە لەوەیە کە جوگرافیای سیاسی لە دەوڵەتە کۆڵەتەوە وەکو ئەوەی کە هەیە. بەڵام جیۆپۆلیتیک لە دەوڵەتە کۆڵەتەوە وەکو ئەوەی کە پێویستە ببێت. ئەوە جیاوازیەکانە. جوگرافیای عسکەری ئەگەر بە کورتین پێناسە بکەین بریتە لە پراکتیزەکردنی معرفەی جوگرافی لە بەڕێوەبردنی کار و چالاکی عسکەریە. یعنی ئەکەوێتە سەر وردەکاریەکانی مەوقع بۆ نمونەیە سەر لە جوگرافیای عسکەریە شار هەدەفە. بازێ لووتکە و مواقعی استراتیژی هەیە هەدەفە. و ئیهتمامێکی گەورە بە ڕێگاوبانە دات. چونکە ڕێگاوبان لە جوگرافیای عسکەریە بریتە لە تەوەری استراتیژی گەیشتن بۆ هەدەفانە. جوگرافیای عسکەری وردکردنەوەیکی جوگرافیای سیاسی و جیۆپۆلیتیکە لە بەڕێوەبردنی کاروباری عسکەریە. بەڵێ. بەپێی ئەم قسانەی جەنابت بێت و لە یەک کاتە قسەت لەسەر جوگرافیای عسکەری، جوگرافیای سیاسی، جیۆپۆلیتیک و زۆر زاراوەی تریش کردووە کە لەسەر ئاماژەکانی جەنابت گەیشتینە ئەوەی کە پێویستیت بە دەوڵەت هەیە، پێویستیت بە دیاریکردنی سنوور هەیە، پێویستیت بە دەسەڵاتدارێکی دیاریکراو حاکمێکی شەرعی هەیە کە لە ناوەندە سیاسی و نێودەوڵەتەکانە ناسراو بێت. بەڵام ئەوەی ئێمە ئەبینین کوردستان ئێستا کوردستان بەخۆی خاکی کوردانە، بەڵام لە تلەت و پارچە پارچە کراوە. ئێستا لەم لەحزەیە، لەم کاتەیە نەدەوڵەتێکی سەربەخۆیە، نە بەشی دەوڵەتێکشە لە بنەڕەتە، چونکە ڕۆژگارێک بوو کوردستان بەشێک نەبوو. ئەم کوردستانی کە جەنابت لێرە ئیشارەت پێ کرد، کوردستانی باشوور بەشێک نەبوو لە عێراق. قورس نەبوو بۆ لێکۆڵینەوەیکی لەم بابەتە کە ئاماری پوختت تەواو لە بەردەستانیە، ژماری دانیشتوانی تەواو لە سنووری کوردستان، ڕووپێوێکی دیاری تەواوی کوردستان لە بەردەستانیە. یعنی لە بەرامبەر ئەم ئەزەماتانەیە، ئەم کێشە و کەم کورتیانێک کە لە بەردەست بوو، چۆن توانیت لێکۆڵینەوەیکی لەو بابەتە بکەیت؟ یان چۆن توانی و تە حەق بەو بابەتە بدەیت کە قسەت لەسەری کردووە؟ خۆی گرفتی گەورە ئەوی تۆ زۆر تەواو گرفتی گەورە لە هەموو لێکۆڵینەوەیکی ئەکادیمیا نەبوونی ئامارە. بەڵێ. تامان کوردستانی باشوور وەکو پارچەکانی کەشی لەبەروی کە پارچەیەکە لە دەوڵەتە سەردەستەکان هەمیشە ویان کردووە کە لە ڕووی دانیشتوانەوە ئاماری تەواو لە بەردەستانە بێت، لە ڕووی سامانی سروشتیەوە ئاماری تەواو لە بەردەستانە بێت. و لە ڕووی سنوورەوەی کە باسێکە زۆر زۆر گرنگە، ئێمە ناکرێت باس لە جوگرافیای سیاسی، لە جوگرافیای عسکەری، لە جیۆپۆلیتیک لەو چەمکانە بکەین ئەگەر بێت و سنوورێکی محادە دەنەبێت. من بەڕاستی ئەوەی کە کردوومە ئەوەیە کوردستانی باشوور بۆ سنوورە مێژوویە جوگرافی کە هەیەتی و لە نووسینەکەمان ئیشارەم پیاوە فاستێکم بۆتەرخان کردووە، بە گریمانە دامناوە کە دەوڵەتێکی سەربەخۆیە. بە گریمانە جەنابیش دەزانی کە لە هەموو بەحثێکی ئەکادیمیا گریمانەیەکە. من بۆ گریمانەکەی خۆم وام داناوە کە کوردستانی باشوور دەوڵەتێکە، هاتوون لە خاڵداواز و بەهێزەکانی ئەم دەوڵەتە ڕوبەڕووی عراق کۆڵیومەتەوە. و لەو بارەیەوە بۆ ئامارانی کە لەبەردەستا بووە، بڵێن دانیشتوان بۆ نمونە، سامانی سروشتی، ڕێگاوبان، هاتوون لێکۆڵینەکەم لەسەر ئەساسی ئەوانە داڕشتووە. تامان کێشەیەکی زۆر گەورەم هاتوتە ڕێ لە پێشەکی کتێبەکەشە ئیشارەم پیاوە. نەبوونی سەرشاوە گەورەترین کێشە بووە کە بەحسەکەمی ڕوبەڕووی هەندێک لەوانە پرسیار کردی بێتەوە. بەڵام چار نیانی بۆ هەموو بەحسێکی ئەکادمیکە ئاماری لە بەردەسانە بێ پەنا بۆ هەندێشتی کابەت. بەڵێ. کێشەیەکی تر کە ڕاستەوخۆ پەیوەندی بە ناونیشانەکەش هەیە کە تۆ قسە لەسەر جوگرافیای ئەسکەریەکەی. بە هەمان شێوە ئەگەر دەوڵەتێک سوپای نەبێ، کەمە بەسمان لە کوردستانە سوپایەکی تۆکمە و بڵیندیاری نییە لە کاتێکشە تۆ قسە لەسەر جوگرافیای ئەسکەریەکە، بەبێ سوپا چۆن ئەکرێ قسە لەسەر ئەم لایەنە بکرێت؟ ئەوە ڕاستە. بەس پێشەوەی کە سوپاشە بێ، ئینسان توانێت لە بەروی کە جوگرافیای عسکەری پەیوەندیێکی گەورەی بە ئەرزەوە هەیە، یعنی بە زەویەوە و بۆ ژینگەی کە بەڕێوەبردنی کار و چالاکی عسکەری تێ ئەنجام دەدرێت، ئینسان توانێت دەروی سوپاشە لە جوگرافیای عسکەری هەرێمێ بکۆڵێتەوە. یعنی ئەوی کێشەیەکی زۆر گەورە نەبوو. کێشەی گەورە بۆ من بەڕاستی ئەوە بوو کە یەکەم نەخشەی ورد دەربارەی فیزیۆگرافیا و تۆپۆگرافیای کوردستانە بەردەستانە بوو. من ئیعتیمادی زۆر گەورەم کردە سەر هەمان ئەو نەخشە عەرەبیانەی کە کوردستان بەشێک لە عێراق دانێ، و بۆ ئاماری دانیشتوان و سامانی سروشتی ئەوانە دیسانەوە پەیوەند، یعنی پشتم بەستۆ بۆ سەرچاو عێراقانی کە بەشێکی زۆری ئامارەکانی یا تەواو نیە یا هەندێشتیان شاردۆتەوە بووی کە بەحەز لێی تێنەگات یان پێی نەگات. لەسەر سامانی سروشتی کوردستان ئێمە ئەزانین کوردستان وڵاتێکی دەوڵەمەنە، بەڵام تا ئێستا کە کورد نەیتوانی بەهرەمەند بێت لەو سامانە سروشتیانی خۆی. بەڕێی تۆ شتێک کە زاراوەیەک پێوترێت لە بەڕۆیشتنی ئابووری یان نەزیفی اقتصادی، ئانی کوردستان چەند تووشی ئەو دەردە بووە
چەند سەروەت و سامانەکەی تووشی نەزیفی اقتصادی بووە. مەبەستم لە دارستانەکانە کورد چەند توانیوتی سوود لە دارستان لە ڕووبارەکان لە بابڵین نەوت و ماوادە ژێرزەمینەکانی تر لەم لێکۆڵینەوەی جەنابە دەگە قسە لەسەری کردبێت. وی ڕاستیەکەی دوو نەخشە مخسوتە ڕوو لەگەڵ تەسەوەرەکەم یەک دوو خشتە مخسوتە ڕوو لەوبارەوە کە چۆن لە ڕێی سیاسەتی ئیستیعمارکردنی کورسانەوە. من بەڕاستی عراق بە کۆلۆنیالی دانێ وە کورسان بە کۆلۆنی دانێ ینی بە مستعمەرە مستعمەرە بووە. هەموو ئەو سەرچاوە کانزایی و سروشتانی کە لە کورسانە هەبووە عراق نهاتوو لە کورسانە ئیستیسماری بکات. بۆ نمونە لە کورسان ئاسن هەبووە، بەڵام کارگەی بەکارهێنان و ئیشکردن لە ئاسنە لە بەسرە بوو. ئەین لە کورسان دەریهێنا و لای پێنجونەوە، بەڵام بردوی لە بەسرە ئیشی پێکردووە. هەندێک موادی تر هەیە کە زۆر زۆر مهمە لە کورسانە، هەمووی بردووە لە منتەقەی شەرگات و ئانە کاری پێکردووە. هەتا تەنانەت نەوت کە لە کەرکووکە هەبووە هاتووە پاڵاوگەکانی خسۆتە ناو ئەو منتەقە عەرەبیانی کە کورت لە داهاتوە بووی دەستی پێیان ڕانەگات. لەبەرەوە ئەو زۆر بازحی دیارە لە کتێبەکەشمان ئیشانم پیاوە بۆ لەو بارەوە دوو خەریتەم خسۆتە ڕوو. خەریتەیشان سامانە سروشتیەکان کەشپەکە، خەریتەیشان ڕادەی کارگە و ئیستیسماراتەکانی عراق کەشپەکە کە چەند کەوتونەتە وەسەت و جنوبی عراقەوە. یعنی زۆربەی سامانە سروشتیەکان لە کوردستانایە، بەڵام زۆربەی کارگە و ئیستیسمارات ئەکەوێتە وەسەت و جنوبی عراق. یعنی پێت وایە ئەمیش بە ئەن قەستە و شتێکی بەڵەکاری چەند قەستە؟ ئەوە هیچ گومانیتیان نیە. کاک خەبات تۆ لە لاپەڕە 47 ئەم کتێبەدا قسە لەسەر هێزی دەوڵەت دەکەیت کە بەهانێت بە هێزی نەتەوەیش ناوت بردووە. دەڵێیت بۆ شیکارکردنی هێزی نەتەوەی هەر نەتەوەیەک بوونی دەوڵەتێک کە سنووری سیاسی دیاریکراوی هەبێت مەرجێکی بێچەند و چوونە. من ئەپرسم ئێستا کە کورد دەوڵەتی خۆی نییە، هێزی نەتەوەیی چۆن شیکارەکەیت؟ خۆی من هەرووکو پێشترش باسم کرد، یەکێک لە گریمانەکانی لێکۆڵینەوەکەم کە هەموو کتێبەکەی لەسەر ڕاوەستاوە ئەوەیە کە من کورسانی باشوورم بە دەوڵەدانەوە. یعنی سنووریەکەم بۆ دیاری کردووە، وام داناوە دەوڵەتێکی سەربەخۆیە. ئەمە گریمانەکە، ئەمە فەرزێکەیە. لەسەر ئەساسی ئەمە هاتووم لە سامانی سروشتی وڵاتەکە، لە سامانی مرۆیی، لە خاچی کوردستان، لە ڕووی تۆپۆگرافی و فیزۆگرافی کە چەند لایەنی عسکەری لەسەر وەستاوە لەو ڕوانەوە لێ کۆڵیمەتەوە. یعنی ئەگەر ئەو گریمانی لێ دەرکەیت، بەڕاستی ناتوانین لە هێزی نەتەوەی کورسان بکۆڵیتەوە. من ئەو گریمانیم داناوە ئەنجا هاتوون لەسەر ئەساسی ئەوە ئەو کارانە لەو ڕوەوە بڵێ مەبەستم لە هێزی نەتەوەیە لە ڕووی تامان بۆ هێزی نەتەوەی هەرووکو پێشتر باسم کرد. زۆر گرنگە هیچێ لە توخمەکان هێزی جوگرافیە کە پشتی پێبەستی. تامان لە ڕووی جوگرافیەوە کوردستان بە نسبەت عراقەوە بۆ هەرێمی کە هەیەتی کۆمەڵێک خەسڵەتی تایبەتی هەیە کە ئەکرێت لە کار و چالاکی عسکەریە لە ئێستا و لە داهاتووە کوردی سوادی لێ بکە. ئەگەر چی ئێستا هەندێک بۆچوون هەیە بە تایبەتی لە کاتی شەڕی مۆدرن کە بەچەکی تەقلیدی ناکرێت، لەوانەیە تا ڕادێکی زۆر دەوری خاک یا دەوری تۆپۆگرافیا ئەوانە کەم بێتەوە. بەڵام بۆ وڵاتانی وەکو ئێمە کە دەرەتانی ئەوەی نیە لە داهاتەوە بێ بە خاونی چەکی ئەتۆمی و چەکی بڵین مۆدرن، هێشتا توخمی تۆپۆگرافی و فیزۆگرافی لە چالاکی عسکەریا دەوری گەورەی بینە. کورسان لەو ڕۆ بڕاستی ئەکوێتە پێش عراقەوە. بەس لە هەندێک ڕوویکەوە کە لە کتێبەکە باسم کردووە، بۆ نمونە هەندێک مەراکزی پەترۆڵی و استراتیجی و ئابووری گرنگ هەیە کە ئێستا لە دەست کوردا دەرچووە و هەوڵە درێ بۆ نمونە لە میانی مادی سەوچلەوە بخرێتەوە دەستی کورد. ئەگەر بێت ئەو سەرچاوە پەترۆڵی و استراتیجی و ئەو ناوچە گرنگانە ئەو گریانی هاتوو چووە کە شارەکانی کورسان بە کەرکووک و مەسڵ و خانەقین و ئابەسێتەوە بکەوێتە سەر هەرێمی کورسان، قوتێکی گەورەیە دەدات. بەڵێ، سنووری کوردستانی چەکە لەو بابەتانی کە لەم کتێبەدا تۆ قسە لەسەری کردووە، یەکێک لە کێشەهرە دیارەکانیشە کە هەموو کاتێک لە ناوەندە سیاسی و ئەکادیمیەکانیشە تەنانەت قسە و گفتوگۆی زۆری لەسەر کراوە. سێ کەس قسە لەسەر سێ لایەن سێ تەرەف قسە لەسەر سنووری کوردستانەکە یا سنووری کوردستان دیاریەکە. یەکێکیان گەڕیدەکان بوون، ئەوانەی کە سەیاحن و هاتوون گەڕاون و وەکڵی مذاکراتی خۆیان نووسیوە سنووری کوردستانیان دیاری کردووە. یەکێکیان دوژمنانی کورد بووە کە سنوورەکان دیاری کردووە، ئەڵێ لێەوە بۆ ئەوێ دەست پێکا. یەکێکشان کورد خۆی بووە. تۆ لە نووسینی ئەم کتێبەدا لەسەر دیاریکردنی سنووری کوردستان پشتت بەسی چی سەرچاوەیەک بەستووە؟ یان چۆن سنووری کوردستانی دیاری کردووە؟ پێش هەشتێک پێویستە کۆمەڵە ڕاستی هەیە بیزانیم. لە کتێبەکەشە هەندێکیم باس کردووە. ئەویش ئەوەیە کە دەوڵەتی عراق بەم سنووری ئێستایەوە 90 ساڵی تەمەنی تێنەپەڕاندووە. یعنی پێش 90 ساڵ هیچ سنووریەک هیچ قوارەیەک نەبووە بەم ناوە کە پێوترێت دەوڵەتی عراق. ئەگەر چی ناوی عراق زۆر کۆنە، بەڵام پێش سەرهەڵدانی ئیسلام و تەنانەت لە سەرهەڵدانی ئیسلامیشە قوارەیەک نەبووە ناوی تەنانەت نیشتیمانی عەرەبیش بوو بێت. یعنی ئەم ناوچانی کە ئێستا پێوترێت عراق و نیشتیمانی عەرەب
کاتی خوی بسر کمالک امپراتوریتی جوری اوکاتی عادابه جوون بونم ربی از انتها کان ولاتی شامو مصر و مغرب نجدا سابوا ساسانی کان که پرسشیان کرد بون ناوراست و باشوری اسی عراق ناوچه کنداو یمنی هم دست بوا یعنی درگه نیو درگه عرب بو خوشی لکاتی سرودان اسلاما دولتی شگرتو عربی پیگ نیا ناو راسته که لفتوحات او عرب کان توانیان لری پروسی تعریب او ناوچه کانی باشور ناوراستی اسی عراق دایجیر کن و دوای هات نکردسانیش اگر وازلا هرکو خوش باشه که وازلا راو با چونی جغرافی ناسو میجنوسو گریدکانی کرد بیانین من اعتمادم کرد سر راو با چونی کاملاً میجنوسو جغرافی ناسو گریدی عربو بیگانه یا عربو اروپی لیگر با هندی چنین یعنی هندی هنی خسی عرب کانو هندی خسی بیگانه کانه پیغولم نسر سنوری کردسان بگشتی یا سنوری کردسانی باشور بود در که راسته که لری اکادمیا و چشانی سنوری کردسان بشوی چی گشتی و سنوری کردسانی باشور بشوی چی تایبتی کاری که زور سخت نیه لبرویش ماری که زور دکومنت لدر اوی کرد نوسراون همی او راسی اصل میان که سنوری کردسانی باشور لشو بچو یا اگر بخیر ای آیا چه لوانه بو نمونا دکتر فاضل حسینه که دکتر انا مکیل پنجاکان لسر مشلی مصل نوسیوا اما نوسریش عربا ام باسی وکا که لجنه کومالی گلان که لسالی 925 جهاتونت او ناوچه یا بو تحقیق لوی که ام ناوچه یا سرب عراقی سرب عراق نیا على او لجنة همون نقشه و دوكومنت و كتابه كاني كلاسه دي شازده و حتى وكو نصوه بس پنج نصره ابون همي بسر کرده و بوي در كود كا سنوري عراق لهيت تكريت يعني لشاخي حمرين بملاوه سر ناكت يعني سنوري عراق بريتيا لهيت تكريت باشا يج كلاو نصر عرباني كا لكاتي خوايا هاتو تموصل نای ابن حوقل بوا کمی جنوسی که مسلمانی عربه پاشا وی که باسی شاری مسلکا با جوانی بو آودانی علی لسده چواری کوچی دا زوربه دانشتوانی شاری مسل کرد بون و ایچه لو نوسرانی که زور ناصره و ابن خلدون زنه که ملناسی عرب او شاخی حمرین به جبل لکراد نوابد یعنی شاخی کردن اجلا بوی نوی شاخی کردن لبروی زوربه دانشتوانی که چوار دوری ام چیای یعنی چیای حمرین کرد بون لبروی کات کما من هر اشاره به کمال نوی او میجنوس و گریدانه هکم باسیل نیکیتین بانمونه میملی خوتین تاورنه دبلیو آر های که افسری چی بریتانیا و لحولیر همو امانه لسر سنوری کرسانی باشور قصه هن کرد و همو ایگرنه سر شاخی حمرین لخانقین و مندلی و شاخی حمرین و با روباری دیجله همو پیانوه که همو ناچکانی امدیو حمرین و امدیو بله روشلاتی روباری دیجله کردستانه بله كاك خبر لسات لبرصد وبيستو دوا قصر لسر وحدة إدارية كان كردستان كي والروبية كردستان مساحة كشي ب 85000 كيلومتر يشوار قشة نابر دوا ودا بشت كردو تسر يعني خوي هرواش 5 مال بندي باريس جاية وسي وحوت قزا سات وسي ناحية أوي سرنجي منا لم كتابي جنابته أوي كا أو شناني كا رجيمي بعض شواندويتي وحدة إدارية كان بتعبد لك كركوكو زور شوێنی تر ئەوەیە کە توش بەو شێوەی کە بەعز کردوێتی شێواندیوتی هەروە خسوو دەتەڕوو مەسەلەن کە دێتە سەر کەرکووک ئەڵێی لە قەزای مەرکەز و قەزای حەویجە و قەزای دووبەست پێک دێت بەڵام لە کاتێکە کە قەزای کفری بە هەموو ناحیەکانەوە و قەزای چەمچەماڵ بە هەموو ناحیەکانەوە قەزای دووس خورمات و بە هەموو ناحیەکانەوە سەر بە کەرکووک بووە ڕۆژگارێکی زۆریش نییە لە بیرمان چوو بێتەوە مەسەلەن یعنی بۆچی بەو شێوەی کە وەکو ئەوەی خۆی هەیە لە ڕاستیە چۆنە تۆ نەخسوو دەڕوو وەکو ئەوەی کە بەعس کردوێتی تۆ ئاوا خسوو دەڕوو نەبکەی خۆی ڕاستیەکەی ئەو تەقسیم ئیداریە لام بوو یعنی تەقسیم ئیداری حەفتەکانم لابوو شەستەکانم لابوو هێشتەکانیشم لابوو منە بۆ وای چێکانم کردایە بنەما بۆی کە بەحسەکەی لەسەر دروست بکەم من لە بەشێکی کتێبەکە یا باسی ئەوم کردووە کە چۆن لە میانەی سیاسەتی تعریبەوە هەموو ئەو ناوچە کوردیانە لە چواردۆری کەرکووک لە چواردۆری خانەقین و لە چواردۆری مۆسڵ ورده ورده لامیانی زونی که آسایش شوا که اگر کاته به دوای باسی کنیم عراق همون تعریب کردوها و ناوچکی ل دانشمند کردگی خالی کردوها و با پله و پله رای گواسون من باسی آنها همی کردوها ل داری کردنی سنوری اداری پارسگا کردی کانا اعتماد کرد سر دو همین آمار بلام ل کتاب که اشاره می‌کنه که ام سنورانه ام سنوری کارجاریانه دستکاری کرده و گرراوا اصلا کی امنیه يعني من لروي اكاديميو نكراوا هي حفتا بين انتقال يشتاي كم يشتاي بين انتقال شستكاني كم داني كان كروتو بين ما برام لكتي بكيا برونو اشكرا باسي او زونا اسايشم كرتو كعراق لمياني او چون سنور اداري پارزگاكاني كورتاني گوريو بله
بێگومان بەم شێوەیە کە حکوومەتی بەعز ووسێتی ئێستا کەرکک هەرگیز ئەو کەرککە جاران نییە ئەنی پڕ و باڵکراوە ئێستا کە کەرکک لە کاتی خۆی چوارەمین شاری عێراق بوو تەنیا دوو قەزای هەیە بێزگە لە قەزای مرکز ئەمە یەکێکە لەو کێشانەی یان یەکێکە لەو بابەتە سیاسیانەی کە وتوێژ و مشتومڕی زۆری لەسرە یعنی بەم شێوەیە کەرکک چی مانایەکی هەیە بۆ کورد کە تەنیا دوو قەزا لەگەڵ قەزای مرکز ئەو بەم شێوەیە پەڕووباڵ کراوە جگە لەوەشی کە هێشتا هەنێک کەسێ هەنێ لایەنی سیاسی هەیە کە لە دوای ڕوخانی بەعزیش هێشتا ئەمیش بە کورد ڕەوا نابین و نەهیەواکەن کە کەرکک کوردستانیشە ڕاستەکەی گرفتەکە گەڕێتەوە بۆ سەرەتەکانی دروستبوونی مەجلیسی حکوم هەین دوای ڕوخانی بەعز لە عێراقە ئەگەر باتە سیاسەتمەدارانی کورد یا ئەوانی کە دەستیان هەبوو لە نووسینەوەی دەستوری عراق دەستوری هەمیشەی ئەتوانین بە ڕاستی کار بۆ بکەن کە چۆن سنووری کاریگەری ئەم ناوچانە بخەنەوە سەر ئەسڵەکەی نەیان کرد ئەتوانی لە کاتی حکوومەتی علاوی لە کاتی حکوومەتەکەی جعفەری پەلە بکەن لە هەم گەڕانەوەی ئاوارەکان و هەم لە چاکردنەوەی سنووری کاریگەری ئەو ناوچانە چکەوە عراقەکان خۆشانە زانیانی عرب عراقەکان کە ئەو سنورانە لە شەستەکانەوانە بۆ لە حفتەکانەوانە بۆ مە گۆڕانی گەوری بەسەر هاتووە نەیان کرد بەڕاستی ئەنی نە سیاسەتمەداری کورت سەری پەژایە سەر ئەوەی کە بیکە یتە بۆ نەیکردووە من نازانم وەنە بەڕاستی بەم پەلەپەلەی ئەم ساڵە کە مادەی 140 بۆی دانراوە ڕەنگە بە شێوەی ڕێکوپێک بچێتە پێشەوە یعنی ئەو مشک گرفتێکە بەڕاستی هەیە ئێستا ڕاست دەکەیت چارەسەرەکەی یعنی لەم دەقەیە زۆر ئاڵۆزە بەڵێ من لێرەوە پرسیارێتر حکوومەتی بەعز هەمیشە کاری لەسەر ئەوەی کە ناونراوە سێ کوچکەی تاوانی بەعسی تەعریب و تەرحیل و تەبعیز جەنابی شەزام کتێبە قسەت لەسەری کردووە ئەگەر بکرێت من خاڵێکی تریشی بۆ زیادەکەم ناوێنم چوار کوچکەی تاوانی بەعسی تەدمیریشی لەگەڵە بەڕاستی چونکە بەعز ئەوەنەی لە کەرکووکە نەک هەر با بڵێن تەعمیری نەکردووە تەدمیریشی کردووە هەموو کاتێک ئەم سیاسەتانەی بەعز کاردانەوەی لەسەر لایەنی با بڵێن پەروەردەیی نەفسی کۆمی کورد چۆن بووە چۆن ئەبینیتەوە ئەم تاوانانەی بەعز با بڵێن ئەم سیاسەتانی کە کردوویەتی و ئایندەی ئەمە بۆ شو ئەڕات خۆ ڕاستەکەی کە لە پەرمەترسی ترین سیاسەتەکانی بەعز بەرامبەر بە کورد جگە لە ئەنفال و جینۆساید و چیمیا باران ئەوانە تاریب بوو بەس تاریب بەوەی پێشەم شتێ بزانین کە ڕێگوڕێشەی مێژوویی هەیە یانی داهێنراوی بەعز نییە تاریب پێش دروستبوونی دەوڵەتی عێراق بووە دوای دروستبوونی دەوڵەتی عێراق بوو لە سەردەمی بەعزی شاه بووە جیاوازەکە ئەوەیە کە لە سەردەمی دەوڵەتی بەعزە پلانێکی زۆر تەقویم بۆ دانرات و یەکێک لە پایەکانی سیاسەتی بەعز بۆ ڕیشە کێشکردنی مەترسی کورد کە ناوی ناو مەترسی ناوەوە تاریب بووە من کۆمەڵی حسایاتم لای ئێستا لەوانەیە کار نەبێت یعنی بیخینە ڕووکە چۆن ڕێژەی عەرەب لە فترەی بۆ نمونە حەفتەکان بۆ هەشتاکان لە ناوچە کوردەکانی کەرکوک و مسڵ و خانەقین و ئانیا لە زیادبوونێکی بەردەواما بووە ڕێژەی کورد لە کەمونەوەیا بووە ئاماری ئەوم لای لە کتێبەکەش باسم کردوێت ناچینەوە سەری بەڵام ئەوەی کە ماوە باسی بکەین کە زۆر زۆر گرنگ بێ ئەوەیە کە نەهێشتنی ئەم سیاسەتە ئێستا نەشۆ بچێ بەڕێی من لە میانی ئەم ساڵی کە کورد لە بەردەسیایەتی تەتاوەکو کۆتایی دیسەمبەری ساڵی 2007 کە دانراوە بە جێبەجێکردنی مادەی 140 کورد دەتوانی لە میانی ئاسایی کردنەوە کە بەپێی دەستور بەرداری بۆ دراوە ئەو ناوچانە ئاسایی بکرێتەوە کورد لە میانەی بەرنمەیەکی پشتگیریکردنەوە دا بە پارە بیابەخان و وا بکرێت کە پچنەوە ئەو منتقانی خۆیان لە میانی ئەمە ئینسان دەتوانێت ینی تۆزە گەشتبین بێ بۆی کە دوای جێبەجێکردنی ئاساییکردنەوە و جێبەجێکردنی مادەی 140 ڕەنگە هەندێک لە ئاساوارەکانی تەعریب لەداهاتوە بسڕێتەوە بەڵێ کاک خەبات کوردستان وە وڵاتێکی داگیرکراوە بۆ دوژمنانی کورد سوودی زۆری هەبووە نەکبەتیش بوو هەموو کاتێک بۆ کورد بەتایبەت نەوت من ئەپرسم گرنگی باشووری کوردستان لە ڕوانگەی جوگرافیای ئەسکەریەوە خاڵە بەهێز و لاوازەکانی چییە تەنها سێ دەقیقەی بەرنامەکەشمان ماوە زۆر باشە من مادامکی دەقیقەماوە منش بە کوردی باسێکم تاوان باشووری کوردستان یاوی کە پێی وتێ کوردستانی عراق لە ڕووی جوگرافیای ئەسکەریەوە گرنگیی زۆر گەورەی بۆ عێراق بووە و بۆ تورکیا و بۆ سووریا و بۆ ئێران چکە زۆربەی ئەو تۆرە ستراتیژیانەی کە ئەگەنە لە عێراقەوە گەنە تورکیا یا لە عێراقەوە گەن ئێران یا لە عێراقەوە گەنە سووریا بەشێکی زۆریان بە کوردستانی باشووراتی هەپەڕن ینی بە شارەکانی مسڵ و کەرکوک و هەولێر و سلێمانی و ئانیاتی هەپەڕن ئەوە یەک لە ڕووی کوردستانی باشوور بۆ عێراقیشەوە بەشێکی زۆری ناوچە پەترۆلی ستراتیژی ئابوریەکانی عێراق کە ئێستا وەکو یەک سنوەرسایی بۆ کرێ کوردستان و عێراق ئەکەوێتە ناو کوردستانەوە ینی شاری کەرکوک بۆ نمونە یەکێک لە یەکێک لە پێنج چاڵە گەورەکەی نەوتی عالەمی تێکەوێت و شاری مۆسڵ یەکێکە لە شارە گەورەکان سێم شاری قەرەباڵخی عێراقا و هەروەها شاری خانەقین بە نسبەت کوردەوە نزیکەی 80 کیلۆمەتر لە بەغاوە دوورەکە بۆ
دەوڵەتی داهاتی کوردستان یا بۆ هەر قوارێکی سیاسی کە لە کوردستانە دروستە بێت ئەهمیەتێکی گەورەیە بێت لەبەر لەڕووی لەڕووی تۆپۆگرافیاوە ئەرزی کوردستان بەنسبەت عێراقەوە ئەرزێکی هەنی بەکەند و کۆسپە کە ئەهمیەتێکی زۆر گەورەی بۆ کاری عسکەری هەیە جگە لەوەی لەڕووی کەشوهەواوە کوردستانی باشوور جیاوازێکی زۆر گەورەی لە کەشوهەوای عێراقی کە من لە بەرەنجامی کتێبەکەیە بە دوور درێژی باسم کردووە هەموو ئەمانە واکەن کە کوردستانی باشوور کۆمەڵێک خاڵی بەهێزی ئەداتەیە بەڵام ئەومان بیر نەچێک کوردستانی باشوور وەکو هەموو سنوورەکەیجی ناوکو ئەم هەرێمێکی ئێستا هەیە بەدەست کردەوەیە کە سنووری کاریگێڕی هەرێمی کوردستانە ڕاستەکەی گەر دعمی دەولی لێ بڕێ ئەکەوێت نامێنێت بەڵام ئەگەر بێت ئەو ناوچانی کە ئێستا لە کوردستان دابڕان و پشتنەوە سەری من تەسەورەکەم کوردستان بتوانێ هەرچەندە وڵاتێکی داخراویش بێ لە ڕێ و سامانانی لێ بەردەستیایەتی درێژە بە ونی خۆی بدات بەڵێ چەندە گەشبینی بە ئایندەی کوردستان وڵاهی ئەوە پرسیارێکی زەحمەتە بەڵام من دڵخۆشم بە شتێکی کە بۆی کە پێش هەموو شتێک بەعز وەکو سیستەم کۆتایی پێهات و زەحمەتە جاریکی کە لە عێراق و حتا لە ناوچەکەیە ڕێگە بدرێت لە ڕووی سیاسەتی نێودەوڵەتیەوە ڕژێمێکی وەکو بەعز بێتەوە سەر حکم لەبەرەوە لە غیابی بەعسە کورد دەتوانێت هیوا بە زۆر شتەڵچنێت بەڵێ زۆر سوپاس دەکەین ئێمە پرسیاری ترمان مابوو بەڵام کات دەرفەتمان نادا و پێم ئەڵێن کاتەکە تەواو بوو جگە لە سوپاسی چی ترشک نابێن دەست خۆش بۆ ئەو ڕوونکردنەوەە بۆ گفتوگوایی کە لەگەڵ جەناب تە سازمان دە مر سوپاسی جەناب تکەم و سوپاسی تەلەڤیزۆنی کەرکووکەم هەربژی زۆر سوپاس بینەرانی خۆشەویست لێرەدا بەم شێوەیە هاتینە کۆتایی ئەڵقەی ئەمڕۆی بەرنامەکەشمان کە مە قسەمان لەسەر کتێبی بنەماتوێرەکانی جوگرافیای عسکەری باشووری کوردستانی باشوور کرد کە لە نووسینی نووسەر و ڕۆژنامە نووس خەبات عەبدوڵا بوو تا ئەڵقەیەکی تر و گفتوگۆکردن لەسەر کتێبێکی تر هەرشاد بن و خواتان لەگەڵ زۆر سوپاس کاکە